باشە، گەشتی نا یاسای بە جووتەبوونی تفتەکان، یاسای بە جووتەبوونی تفتەکان. یاسای بە جووتەبوونی تفتەکان، مەبەستمان لە تفتە نایترۆجینیە تەواوکارەکانی پێکهاتەی DNA. زانایەکی کیمیای زیندەییمان هەیە، ناوی ئیروین شارگافە. ئیروین شارگاف، ئیروین شارگاف یاسایەکی هەیە، ئەڵێت هەمیشە ڕێژەی تفتە نایترۆجینی، حرفی یەکەمیان نووسین ئەدینین، یەکسانە بە ڕێژەی تفتە نایترۆجینی ثایەمین لە شریتی بەرامبەر، چونکە ئێمە لە دەرسەکانی پێشووتمان بەپێی بیردۆزەکەی واتسن و کریک شریتی DNA شریتێکی لولپێچە و هاوجووتە. هەمیشە ئەدینین بەرامبەرە بەکێ؟ ثایەمین. ئەم قسەیە ئەڵێن چی؟ ڕێژەی ئەدینین لەم شریتەیان یەکسانە بە ڕێژەی ثایمین لە شریتی بەرامبەر. و ڕێژەی، یاسای دووەم ئەڵێ چی؟ هەمیشە ڕێژەی گوانین یەکسانە بە ڕێژەی سایتۆسین. هەمیشە ڕێژەی گوانین یەکسانە بە ڕێژەی سایتۆسین. کەوابێ ئەگەر لەم شریتەیە گوانینمان هەبێ، بەرامبەر بە کێیە؟ بەرامبەر بە سایتۆسینە. لە دەرسی پێشوو باسی پێکەوە بەستنی دوو شریتی DNA مان کردووە. لە پێکەوە بەستنەکەی ئەدینین بەرامبەرە بە ثایمین، بە بەندی هایدرۆجینی پێکەوە بەستراون، بەندی هایدرۆجینی دوانی، و گوانینە بەسرێتەوە بە سایتۆسینەوە بە بەندێکی هایدرۆجینی سیانی. لێرەیە مەبەست لە بەندەکان نییە، ئاگا لێبێت، مەبەست لە ڕێژەیە. ڕێژەی ئەدینین لەم شریتەیە چەند بوو، ئەوە بەرامبەرەکەی بێتە چیە؟ بێتە ثایمین. و گوانی لێرە چەند بوو، سایتۆسین بەرامبەرەکەیتی. ئەمە پێچوانەشێکینەوە هەر ڕاستە، ئەبێ ئاگاتان لەوە بێت. ئێستا ئەگەر من بڵێم لە شریتێکی DNA، بیکەین بە پرسیار، لە شریتێکی DNA دا ڕێژەی گوانین یەکسانە بە، ڕێژەی گوانین یەکسانە بە، ئەگەر بە ڕێژەی سەدی وەریگرم لە سەتا، با نەڵێین 50 بۆی ڕێژەکە لە 100 دەرچێ، لە 20%ە، با گریمان بە گریمانە بڵین لە 20%ە. ئایا سەیرین پرسیارەکەن کە پرسیارێکی گرنگە. ڕێژەی گوانین 20 بێت، بەپێی ئەم یاسایە کەوابێ سایتۆسین چەنە؟ کەوابێڵین سایتۆسینیش یەکسانە بە لە 20%. پرسیارەکە تەمەنەوە خۆمان دۆزیمانەوە. پرسیارەکە پێتەڵێ ئایا ڕێژەی ثایمین چەندە؟ ئەو کاتێ ئێمە چۆنە مادۆزینەوە؟ ئەگەر گوانین 20 بوو، گوانین 20 بوو، کەوابێ سایتۆسینیش چەندە؟ 20ە. 20 و 20 کاتە چەند؟ 40. 40 لە چەند؟ 40%. کەوابێ چەندی ماوە بۆ 100؟ 60. کەوابێ 40 زائیدەن 60 ئینجا یەکسانە بە 100. ئێمە دێین ئەم 60ە ئەگەڕێنینەوە بۆ کێ؟ ئەگەڕێنینەوە بۆ ئەم دوو تفتە. 60 تەقسیمی دوو بکەین، 30 بۆ ثایمین، 30یان بۆ ئەدینین. کەوابێ اینجا ڕێژەکەمان ئەبێتەوە بە چەند؟ ئەبێتەوە بە ڕێژەی سەدی. لەبەرەوە هەمیشە ڕێژەی ئەدینین یەکسانە بە ڕێژەی ثایمین لە شریتی بەرامبەر. اینجا پێکەوە نووسانی بەندەکان لە دەرسی پێشوو باسمان کردووە، بەندی هایدرۆجینی، بەندی هاوبەش، کە شریتەکە یەک لای شریتەکە، ئاگاتان لێبێ، یەک لای شریتەکە، شریتی بەرامبەر ناڵین، بە بەندی هاوبەش پێکەوە بەسراوە، بەڵام شریتی ئەمبەر بۆ شریتی بەرامبەر هەمیشە بەندە هایدرۆجینەکان پێکەوە ئەبەستێتەوە. ئەمە یاسای ئیروین شارگافە. و ئەو پرسیارە ئەکرێ گرنگ بێ، ئاگاتان لێ بێت، ئەو پرسیارێکێکە لە پرسیارە گرنگەکان. با بچینە سەر بابەتی دووەم کە بریتە لە دوو هێندەبوونی DNA. ئەکرێت لەم یاسایەیە پرسیارێکی شێوازی چکە بێتەوە، ئاگاتان لێ بێت. بە پرسیارێکی کەش لەسەرم شێوازە بێنینەوە، هەر بەپێی یاسای ئیروین شارگاف. لە پرسیارە ئەکرێ پێت بڵێت ئەگەر بزانی ڕیزبەندی. ئەمەش پرسیارێکی کێ ئاگاتان لێ بێ. ئەگەر بزانی ڕیزبەندی تفتە نایترۆجینیەکانی شریتی DNA بەم شێوازە بوو. گریمان، ئەدینین، ثایمین، سایتۆسین، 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 گوانین، ئەدینین، ثایمین، ئەدینین، سایتۆسین بوو. ئەم ڕیزبەندە تێاتێ. ئەکرێت لە پرسیارە چوار ئیختیارێ باتێ A B C D پێت ئەڵێ لەم پرسیارەیە ئایا شریتی ئەکرێ ئەم قسەیە بێت باوکی من ئەگەر لێ بێت تەواو کار ئەکرێ پێت بڵێ شریتی تەواوکار ئەمە یەک. ئەکرێ پێت بڵێت لە قەوسێکیکەیا شریتی بەرامبەر چونکە شریتی DNA چەند شریتە؟ دوو شریتە. خۆی شریتی یەکەمی پێیاوی تۆ دێ چیە دۆزیتەوە؟ شریتی بەرامبەر یاخود شریتی تەواوکار. تەواوکاریش هەر ڕاستە چونکە ئێمە ئێستا نووسیمان یاسای بە جووتەبوونی تفتەکان جووتە تفتی تەواوکارن. ئەگەر ئەمە تفتێکیان بێت تفتەکەی بەرامبەر کێیە؟ تەواوکارەکەیەتی. هەمیشە ئەدینینە لێرە بەرامبەر بە کێیە؟ ثایمین، ثایمین، ئەدینین، سایتۆسین، گوانین، سایتۆسین، گوانین، گوانین، گوانین بەرامبەر بە سایتۆسین، ئەدینین بەرامبەر بە ثایمین، ثایمین بەرامبەر بە ئەدینین، ئەدینین بەرامبەر بە ثایمین، سایتۆسین بەرامبەر بە گوانین. ئەبێت لەم چوار هەڵبژاردەی کە پێی یاوم ڕیزبەندەکەم ئەوە بێت. ئەگەر لێ بێ باوکی من ئەبێ ڕیزبەندەکە چی بێ؟ ئەم ڕیزبەندیە بێت بە چی دۆزیومەتەوە؟ بە یاسای بە جووتەبوونی تفتەکان ئەدینین بەرامبەر بە ثایمین، ثایمین بەرامبەر بە ئەدینین ئا بۆ شێوازە تا کۆتایی ئەوە یاسای بە جووتەبوونی تفتەکانە ئا باوکی من ئەڵێ چی؟ سەیری ئەم پرسیارەکە ئەگەر بکرێت 2.2 پیکۆگرام بەڵێ لە ژمارەیەکی دیاریکراو لە ماسولکە خانەکانی مرۆڤ دەربهێنرێت لە DNA لە کوێیە؟ لە ماسولکە خانەیە. ئەوا بڕی ئەو DNA یە چەندە بە پیکۆگرام کە دەتوانرێت لە هەمان ئەو گەمیتەخانانەی مرۆڤدا دەربهێنرێت؟ ئایا ڕێژەی چەند پیکۆگرام، ئەیکەیت بە پرسیار، لە چی هەیە؟ لە گەمیتە خانەکاندا هەیە. ها باوکی من ئێمە ئەبێ وریای ئەمە بین. ماسولکە خانە ماسولکە خانەکان خانەی چین؟ لەشە خانەن. لەشە خانە. بەڵام گەمیتیشمان هەیە گەمیتە خانە دوو جۆر خانەمان هەیە هەمیشە ژمارەی کرۆمۆسۆم هەمیشە ژمارەی کرۆمۆسۆم لە گەمیتە خانە نیوەی چییە؟ نیوەی ژمارەی لەشە خانەیە بۆیە ئەو کاتە ئەڵێین ئەگەر 2.2 بێت ئەکاتە چەند؟ 1.1 پیکۆگرام ئە بەم شێوازەی دۆزینەوە باشە باوکی من ئەوە پرسیارێکی گرنگە ئاگاتان لێ بێت هەر کاتێک بە گەمیت پێیای زەربی دوویەکەی ئەگەر بە لەشەخانە پێیای تەقسیمی دوویەکەی باشە باوکی من ئەوەش پرسیارێکی گرنگە هەر کاتێک ماسولکە خانەکەی پێیابووین کە وەکو لەم پرسیارەیە ماسولکە خانەی پێیاوین ئەوە تەقسیمی دوو یەکەین چەنە؟ 2.2 تەقسیمی دووکە ئەکاتە 1.1 وایە باشە ئەگەر گەمیتە خانەی پێیابووم و کاتێک چی یەکەم کەڕەتی دوو یەکەم پرسیار با بچینە بابەتی دوو هێندەبوونی DNA. مۆدێل ئێستا باسی مۆدێلیش ئەکەین بەڵام زۆر زۆر گرنگ نییە بڵێن زۆر زۆر گرنگە ئەوەی کە لە دەرسی پێشوو پێم وتن ئەوە گرنگە احتیمالی هەیە لە پرسیارە زۆر بێتەوە لە وێنەکە ئێستا پیشانتانەیە بیکە بە بی حەزر نەبێ. تۆویش هەر گەمیتە خانەیە بەڵێ فەرقی نیە هێلکە بێ گەمیتە خانەیە تۆ و گەمیتە خانەیە ئەوانە بێ وریا بن بەڵێ. ئەدینین و گوانین بەرامبەر سایمین و سایتۆسین 50%؟ چۆن ئەدینین و گوانین؟ نا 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 سەیریکە ئەو با پرسیارشتان پێ بڵێم ئەوش پرسیارێکی گرنگە ئێمە لە دەرسی پێشەوەی دەرسی پێشووە وتمان هەمیشە لە DNA. دوو تفتی نایترۆجینیمان هەیە پیان ئەوترێت تاک ئەڵقە. تاک ئەڵقەکان کێ و کێ بوون؟ دووسینەکە وایە؟ سایتۆسین و سایمین. ئەو دوو تاک ئەڵقەکان. بەڵام جووت ئەڵقەکان کێن؟ جووت ئەڵقەکان ئەدینینە و گوانین. ئاگاتان لێبێ ئەمە یەکسان نین. یەکسان نین. ئەوە یاسای ئیروین شارگاف ئەڵێ یەکسانن. بەڵام لێرە ئێمە دوو تفتی نایترۆجینی تاک ئەڵقەمان هەیە لە پێکهاتنی DNA، ثایمین و سایتۆسینە، بەڵام جووت ئەڵقەکان ئەدینین و گوانینە. ئەگەر دیقەت بەین لێرەیە ئێستا من ئەڵێم ئەدینین بەرامبەر بە کێیە؟ بەرامبەر بە ثایمینە. با بە بەندی هایدرۆجینەکە دایبنینەوە. بەندی هایدرۆجینی دوانی. گوانین بەرامبەر بە کێیە؟ گوانین بەرامبەر بە سایتۆسینە. ئەگەر دیقەت بەن ئێستا ئەمە شریتی DNA لایەکیان بێ و شریتی بەرامبەرە وایە؟ ئێستا ئەگەر دیقەت بەن ئێوە هەمیشە لە شریتێکا ئەگەر جووت ئەڵلقەیەکمان هەبێ بەرامبەرەکەی کێیە؟ هەمیشە جووتێک بە تاکێکەوە بەسراوەتەوە. لێرە جووت ئەڵلقەیەکەمان هەیە بەرامبەر بە کێیە؟ بەرامبەر بە تاگەڵقەیشکەیە. ئەگەر دیقەت بەن ئێمە ئەڵێین ئەدینین یەکسانە بە کێ؟ بە ثایمین. گوانینیش یەکسانە بە کێ؟ سایتۆسین. باشە ئەگەر ئەو ڕێژەی وەرگرین گریمان بە ئەو پرسیاری کە ئێستا حەلمان کرد بە گریمانە من بڵێم ئەدینین بیستە کەوابێ ثایمین چەنە؟ هەر بیستە. ئەو کاتە چەند ماوەتەوە؟ شەست ماوەتەوە. ئەمە سیە ئەوەش سیە. ئێستا ئەگەر دیقەت بەی ئاوا بەم شێوازە ئەف و دوو جووت ئەڵقەکە ئەم دوانە جووت ئەڵقە نین ئەم جووتە لەگەڵ تاکەیە لەگەڵ ئەم دوو تاکەیە ئەیبینیت باشە باوکی منەوە شێوازە توانی لێ دەربێنی بەڵام اشتقاقەکەی بەڵام پێویست ئەوە گرنگ نییە وازی لێبێنە ژمارەکانی وەکو یەک نییە ئەوە شێوازێکی پرسیارە باوکی من ئێمە وتومانە لە شریتی بەرامبەر ورێ ئەم یاسای ریشارگاف بن باسی جووت شریتی DNA ئەگەر هاتەوە لە پرسیار ئەگەر هاتەوە با شێوازش بڵین لە پرسیارە ئەگەر پێی وتی ڕێژەی ئەدینین یەکسان بێ بە 20 لە 20% بێت بەڵام هەر لە پرسیارەکەیە ثایمین درابوو 20 نەبوو ئیتر هەرچەند بێ کێشە نییە 20 نەبوو ئەوە ئەو DNA بێتە چی؟ ئەبێتە تاک شریت یەک شریت وەرگیرا وریابە ئەبێ کاتێک یەکسان بن کاتێک یەکسان بن کە DNA ەکەمان دوو شریت بێت باسی یاسای بە جووتەبوونی تفتە لە بە جووتەبوونا نەبێت ئەو شریتە وریابن بەو شێوازە نییە لە هەر پرسیارێکی کەشە هاتەوە ئاگاتان لەم پرسیارەش بێت لە هەر پرسیارێکی کەش هاتەوە ئەگەر ئەگەر ثایمینی تێدابوو ئەوە بزانە ئەو شریتە چییە؟ DNA بەڵام ئەگەر یۆراسیلی تیا بوو ئەوە بێتە RNA بێ ورێ ئەو پرسیارەش بن ئەکرێ جاری وا هەیە ئەو پرسیارەش باتێ باشە ئێستا دێنە سەر مۆدێلی DNA گەر سەرێکی مێنێم بۆ بکەن ئا باوکی من سەرێکی مێنێ بکەن مۆدێلی DNA ئێمە توانین بە دوو شریت بینوسین ئەوە دوو شریتە لە دەرسی پێشەوەمان ڕوون کردەوە مۆدێلی DNA کرێ بەم شێوازە بنووسرێت یعنی ئەگەر بە دوو شریت بوو ئەها باوکی من ئەمە شریتی یەکەمە ئەمە شریتی بەرامبەرە ئەمە شریتی بەرامبەرە ئەگەر دوو شریت نەبوو ئەفەن ئەگەر بە ئەوە تۆزێ تۆخ بینوسین بۆی چاوتان لێبێ ئەمە شریتی DNA و شریتی بەرامبەرە بەڵام ئاسایی ئەتوانین شریتی DNA بەم شێوازە بنووسین بەڵام ئە لێرەیا ئەگەر ئەمە ئەدینین بێ بەرامبەر بە کێ؟ ثایمین بە بەندی دوانی، گوانین بەرامبەر بە سایتۆسین بە بەندی هایدرۆجینی سیانی. ئەتوانین بەم شێوازش بینوسین. ئەدینین بەرامبەرە بە کێ؟ ثایمین، گوانین بەرامبەرە بە کێ؟ سایتۆسین. ئەتوانین لێرەش بەندەکان بنوسین و ناشی نوسین ئاساییە نەشی نوسیت. لەبەرەوە بەندەکان لا ئەبەین. ئا لێرەیا بەندەکانمان لابرد. ئە بەم شێوازە ئەتوانی شریتی DNA بەم شێوازە بنووسینەوە. بەڵام ئایا ئەم هێڵە هێما بۆ چی ئەکات؟ شەکر زائیدەن فۆسفات. کەوابێ شەکر و فۆسفات لەگەڵ شەکر و فۆسفاتی ئێرە چین؟ هاوبەشن وەکو یەک وان هەمان پێکهاتەن گۆڕانکاری لە پێکهاتنیانە نییە بەڵام شریتی یەنی لە چیا جیاوازە لە تفتە نایترۆجینەکانە لە یەکتری جیاوازە نەبێ ئاگاتان لەو پرسیارش بێت ئێمە بۆ ئاسانکاری جاری وا هەیە شەکر و فۆسفات هەر لابەین چونکە لە هەردوو شریتەکە هاوبەشە وەکو یەک وایە ئەگەر لای بەرین ئەو کاتە ئەبێت چی بکەین؟ ئەبێ بڵێین ئەدینین بەرامبەرەکەی ثایمین گوانین سایتۆسین سایتۆسین گوانین ئەدینین ثایمین ثایمین ئەدینین. ئا بەم شێوازەش توانین دی کابێت چەند مۆدێلم هەیە بۆ نووسین DNA؟ سێ مۆدێل، یان بە دوو شریت بە لولپێچی هاوجوت بەپێی یاسای واتسن و کریک کە باسیان کردووە، یاخود ئەتوانین بە شریتێکی ڕێک لولپێچیشی نەکەین بەم شێوازە بنووسین و ئەتوانین بە شێوازی سێیەم لە بەرەی شەکر و فۆسفات وەکو یەک وایە لە هەردوو شریتەکەیا لایەبەین بەس تەنها تفتە نایترۆجینەکان ئەنووسینەوە. بەڵێ. ئاساییە ئاساییە کەوتی جووت ئەڵلقەیەک ڕێژەکەی ئەوەندەیە. سەیریکە باوکی من با پرسیارش بۆ شازە حەلکەین. ئەگەر بڵێ جووت ئەڵلقەیەک لە شریتێکی دی ئێن ئەیە، جووت ئەڵلقەیەک لە شریتێکی دی ئێن ئەیە ڕێژەکەی لە سەتا 50 بوو. سەیریکە جووت ئەڵلقەیەک لە شریتێکی دی ئێن ئەی لە سەتا 50 بوو ڕێژەکەی، ئایا تاگەڵقەکان چەندن؟ هەر 50 هەبێت. با ڕوونی کەینەوە جووت ئەڵقەکان کێ و کێن؟ ئەدینینە و گوانین. ئاگاتان لێ بێ ئەدینین و گوانینە. باشە ئەدینین ئەو کاتە چەنی بەرەکەوێ؟ 25. گوانین چەنە؟ هەر 25. تاگەڵقەکان دووسینەکەن وتمان وایە سایتۆسین و ثایمینە، ئەویش چەنی بەرەکەوێ؟ 25 بە 25. ئیتر ڕێژەکە گۆڕا ئەبێت نسبەکە 100 بێ. ئاگا لێ بێ. نا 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 جووت ئەڵقە دوانن. ئەگەر بڵێ جووت ئەڵقەکان یعنی دوانن وایە؟ بەس ئەگەر بڵێ یەک جووت ئەڵقەمان هەبوو، یەک جووت ئەڵقە، ئێ یەک دانە ئاگا لێ بێت، ئەو کاتە بێت تەحدید کەین کامیانە گوانینیان ئەبێ حساب کەین وایە؟ باشە ئەگەر من بڵێم ئێستا جووت ئەڵقەیەک لە شریتی دی ئێن ئەیە، جووت ئەڵقەیەک لە شریتی دی ئێن ئەی، سەیرم پرسیارەکەن، جووت ئەڵقەیەک لە شریتی دی ئێن ئەیە ڕێژەکەی 25 بوو، کامیانە؟ نازانم نازانم. وایە؟ ئەبێ تەحدیدی کا پرسیارەکە پێت بڵێ کامیانە. بۆ؟ چونکە ئەگەر من ئەدینینەکەم 25 بێ ئەبێ ئەو کاتە ثایمینەکەشم چەند بێت؟ 25 بێت. من لێرە بە یەکسان دامنا، ئەگەر وا نەبێت گریمانە ئەمە بکەم بە 20. باشە ئەمە ئەکەم بە 20، وریا بن. ئەگەر ئەمە 20 دابنێم ئەدینین، ئەو کاتە ئەمە بێت چەند بێ؟ ئەوە بێ 30 بێت. ئەو کاتە یەکسان نین. بۆیە پرسیارەکە ئەبێ پێت بڵێت. ئەخر سەیری کە باوکی من ئەبێ پرسیارەکە پێم بڵێت ئەدینینەکەم بیستە یان گوانینەکە، ئەبێ بڵێ جووت ئەڵقەکەم کامیانە، ئەبێ تەحدیدی نەکە ناتوان بیدۆزمەوە. دەی باوکی من پرسیاری کە ئەگەر هەیە بۆی بچین لەسەر دوو پێکاتە و دوو هێندەبوونی دی ئێن ئەی. دەی باوکی من پرسیار نییە؟ باشە با بچینە سەر کرداری دوو هێندەبوونی دی ئێن ئەی. پێش ئەوەی باسی دووهێندەبوونی DNA کەم لە پۆلی دەی زانستی بابەتێکت وەرگرتووە cell cycle سوڕی خانە بیرتانە؟ بیرتان چۆتەوە؟ سەیری کە باوکی من سوڕی خانە چەند قۆناغێکە. قۆناغی یەکەم G1 گەشەی یەک، گەشەی یەکەمی، قۆناغی S قۆناغی G2 گەشەی دووەمی، ئینجا خانە ئەچێتە چیەوە؟ دابەشبوون. دابەشبوونیش چەند بەشە؟ دوو، ناوک لەگەڵ سایتۆپلازم. دابەشبوونی دوو پێکات هەمانێ سایتۆپلازم و ناوک. گەشەی یەکەمیم هەیە G2 یعنی گەشەی دووەم، بەڵام قۆناغی S لێرەیە بریتە لە چی؟ دوو هێندەبوونی چی؟ DNA. ئێستا دێنەوە بۆ ئێرە باسی چیەکەین ئێمە؟ باسی دوو هێندەبوونی DNA ئەکەین. دوو هێندەبوونی DNA. ئێستا ئەمەکەین بە پرسیارێک، وریا بن. DNA کەی دوو هێندە بێ؟ کەی دوو هێندە بێت؟ سەیری دەستی من کە باوکی من بەپێی ئەم وێنەیە بۆی بیری نەچێتەوە. خانە کە دابەش بوو، یعنی ئێستا خانەیەکمان هەیە، ئەم خانەیە دابەش بووە، سەرەتای دابەشبوونی تازەی بووە کە طبعا بووە بە دوو خانە. ئەگەر خانەیەکی با بڵین لەشی بێ، ئەگەر گەمیتی بێ بە چەند خانە؟ چوار خانە. گریمان خانێکی لەشیە. ئەم خانەیە بۆ ئەوەی ڕێژەی ڕووبەری ڕوو بۆ قەبارەوەشە لە پۆلی دەوەری گرتووە، کاتێ گەورە ئەبێ ڕێژەی ڕووبەری ڕوو بۆ قەبارە کەمە بێتەوە، ئەو کاتە خانە ئەبێت چی بکە؟ ئەبێت بچێتەوە بۆ مەرحەلەی گەشەی دووەم تەواو بکات و دابەش ببێتەوە جارێکە، چونکە ئیتر خۆراک و. پێکهاتەکان ناچن ناو خانەوە، با بڵێین پاشەڕۆکان کۆ ئەبنەوە تێ، ئەو کاتە خانە لە ناوەچێ. ئەبێت چی بکە؟ ئەبێت دابەش ببێت. بۆ ئەوەی ئەم خانەیە دابەش ببێت پێویستە قۆناغێک چەند قۆناغێک ببڕێ لە سوڕی ژیانیە. ئەبێ گەشەی یەکەم بکات، پاشان چی بکە؟ ناوک دووهێن بکە. ناو یعنی کێ؟ DNA وایە؟ ئەبێ ناوکەکەی یعنی ناوکە مادەکەی کە کرۆمۆسۆمە بێ بیکا بە دوو ئەوەندە. ئەو خانەیە پێش ئەوەی بچێتەوە دابەشبوونی کیکە یعنی ئەم خانەیە ببێ بە دوان دوانیکەی لێ دروست ببێ پێش ئەوە ئەبێ چی بکە؟ ئەبێ ناوکە مادەکەی بکا بە دوو ئەوەندە. بیکا بە دوو ئەوەندە. بۆچی؟ بۆ ئەوەی ئەم خانەیە کە دروستە بێ لەگەڵ ئەم خانەیە ژمارەی کرۆمۆسۆمی تەواویان پێ بێ بۆی خانەکە خانێکی تەواو دەربچێت. لەبەرەوە ئەم پرسیارە لێرە گرنگە، ئایا خانە خانە کەی دوو هێندەبوونی DNA یەکە؟ ئەڵێین ئاگاتان لێ بێت پێش دابەشبوون، بەڵام ئاگاتان لێ بێت ئێمە چەند جۆر دابەشبوونێکمان هەیە لە خانە. دەست بە دابەشبوون، کەمە دابەشبوون، لەگەڵ چیتر؟ لەگەڵ دوو کەرتبوون. ئاگاتان لەم قسەیە بێت ئەمە بۆ هەر یەکێکیان بۆ جۆرێکی خانەیە. دەست و دابەشبوون بۆ کێیە؟ بۆ هەموو لەشە خانەکانە. خانەکانی لەش هەرچیە بێت کرداری دەست و دابەشبوون ئەنجامەیە. کرداری کەمە دابەشبوون بۆ کێیە؟ بۆ گەمیتە، گەمیتە خانەیە. دووکەرت بوون بۆ خانەکانی ناوک سەتاییەکانە زیاتر وایە خانەی ناوک سەتایی تاوانان دوو جۆرە لە خانە خانی ناوک ڕاستەقینەن. ئێستا گەر دیقەت بەن خانە پێش ئەوەی بچێتە کرداری دابەشبوونەوە دەست وە دابەشبوون بێت، ئەمە پرسیارێکی گرنگە، کەی خانە دابەشە بێت؟ کەی عەفوەن کەی خانە دووهێن ناوک دووهێن دەبێت؟ ناوک دووهێن دەبێت ئەڵێن پێش دەست وە دابەشبوون، پێش کەمە دابەشبوون، پێش دوو کەرت بوون. هەر یەکێک لەو قۆناغانە ئاگاتان لێ بێ ئەبێت ناوکەکە دووهێند بوو بێت. ئینجا با بێینەوە بۆ بابەتێکی کە. شریتی DNA چەند شریتە؟ دوو شریتە. شریتێکی لولپێچی هاوجووتە. ئەمە شریتی DNA عەفوە. ئەمە شریتی DNA کە بەپێی بیردۆزەکەی واتسن و کریک ئەڵێن شریتێکی لولپێچی هاوجووتە. ئەدینین لێرە بێ بەرامبەر بە کێ بوو؟ ثایمین، گوانین لێرە بێ بەرامبەر بە سایتۆسین، سایتۆسین لێرە بێ بەرامبەر بە گوانین، گوانین بەرامبەر بە سایتۆسین. ئا بەم شێوازە تا سەرەوە. لە کرداری دابەشبوونا ئەبێ ڕەچاوی ئەم ئەنزیمانە بکەن کە زۆر زۆر گرنگە. پرسیاری گرنگ لێرە ئەمەیە. ئەنزیمێکمان هەیە ناوی ئەنزیمی هیلیکەیزە. ئەمە یەک. دوو ئەنزیمێکی کەمان هەیە پێڵین ئەنزیمی پەڵمەرەی DNA. سێ ئەنزیمێکی کەمان هەیە پێڵین ئەنزیمی بەستەری DNA. DNA ligase یشی پێوەترێ ناوە ئینگلیزیەکەش هەر گرنگە احتیمالی هەیە بێتەوە لەبەرەوە DNA ligase یش گرنگە. سێ ئەنزیم بەشدارن لە کرداری دوو هێندەبوون. تکایە ئەم تێبینیە وریابن لە ئێستەوە پێتان ئەڵێم بۆی دوای لێتان تێکەڵ نەبێ ئەم بابەتە. ئەنزیمێکمان هەیە ناوی پەڵمەرەی DNA یە. ئەنزیمێکی کەش وەرەگرین لە دەرسەکانی کەیە ناوی پەڵمەرەی RNA یە. پەڵمەرەی DNA لە RNA جیاوازە. پەڵمەرەی DNA بۆ کرداری دوو هێندەبوونی DNA. ئەیڵێمەوە، پەڵمەرەی DNA بۆ کرداری دوو هێندەبوونی DNA، بەڵام پەڵمەرەی RNA بۆ کرداری لەبەرگرتنەوەی RNA لە DNA. ئەوە دوای باسێکین لە کرداری دروستبوونی پڕۆتینە. کەوابێ بۆ کرداری بۆ کرداری دوو هێندەبوونی DNA کام لەم ئەنزیمانە پێویست بوو؟ پەڵمەرەی DNA پێویستە نەک پەڵمەرەی RNA. ئەگەر دیقەت بەن ئێستا ئێمە وتمان ئەدینین بەرامبەرە بە ثایمین بە بەندی هایدرۆجینی دوانی، گوانین بەرامبەرە بە سایتۆسین بە بەندی هایدرۆجینی سیانی، واتە ئەمەیان سیانە بەندە ئەویکەیان دوانە بەندە. هەتا سەرەوە چەند ئەدینین و ثایمین و گوانین و سایتۆسینمان هەبێت بەندەکان بەم شێوازەیە. هەرەو چوار تفتەش ئەو دووبارە بێتەوە. ئەنزیمی یەکەم ناوی چییە؟ هیلیکەیس. فرمانەکەی گرنگە. هەڵدەستێ بە هەڵدەستێت بە بە تێکشکان ها باوکی من تێکشکانی بەندی هایدرۆجینی. نێوان کێ و کێ؟ جووتە تفتی جووتە تفتی نایترۆجینی تەواوکار. باشە تەواوکار کێ و کێ بوو؟ ئەدینین و ثایمین، گوانین و سایتۆسین. ئاگاتان لێ بێت چەند جۆرە بەند لە پێکهاتنی DNA هەبوو؟ هایدرۆجینی و هاوبەش. ئێمە باسی کام جۆر بەندیانەکەین؟ کابێ بەندە هایدرۆجینەکان تێکەشکێن لە پێکهاتنی DNA بەهۆی کێوە؟ ئەنزیمی helicase. ئەنزیمێک دێت کە ناوی helicase ە هەڵەسێ بە تێکشکاندنی ئەم بەندە. بەندی دوانی ناهێڵێت. ئەها باوکی من بەندی دوانی ناهێڵێت. بەندی سیانیش ناهێڵێت. هەموو گوانینێک لە سایتۆسین جیاکاتەوە، هەموو ئەدینینێک لە ثایمین جیاکاتەوە. ئەو کاتە ئەم دوو شریتە چی لێ دێت؟ لێک هەڵەوەشێت. بەڵام وریابن شریتی یەکەم بۆ شریتی بەرامبەر، شریتی یەک بە دوو ناوی بەرین، یەکەم بۆ دووەم لێک جیا بێتەوە، نەک شریتی یەکەم خۆی بە تەنها هەڵبوەشێ، شتی وا نییە. شریتی یەکەم بۆ شریتی دووەم لێک هەڵەوەشێت، واتە بەندە هایدرۆجینەکان نامێنێت. ئەگەر دیقەت بەن، ئێستا بە بچووکی ئەمە دروست دەکەم و بۆی جوانتر چاوتان لێ بێ. ئەم شریتە هێشتا لێرەیە، هێشتا لێرەیە، هەر لوولپێچەکەی ماوە. بەڵام بەشی خوارەوەی شریتەکەمان سەیری کە بەشی خوارەوەی شریتەکەمان لێک هەڵوەشە ئاوای لێ دێت ئا بەم شێوازە ئەم شریتە ئەگەر بیکەینەوە ئەها لێرەوە هەڵی بۆشێنین ئەمە ئاوای لێ دێت ئەیبینن ئەها ئەم شریتە ئاوای لێ دێت ڕەشەکەشیان بەم شێوازی لێ دێ ئەیبینن ئا بۆ شێوازەمان لێ کرد. بەڵێ هەر هەمووی هەر هەمووی لە بیدایەتەوە دەست پێکە تا کۆتایی لۆی پێچی نامێنێت یعنی ئەمە بەڕێوەیە هێشتا بەڕێوە ئەنزیمەکە ڕات ئەمە گەشتۆتە ئێرە باشە ئەنزیمەکەمە گەشتۆتە ئێرە بەشی سەرەوە ماوە هێشتا یعنی لێرەوە دەستی پێکردووە ئەدینینی ئێرەی لە کێ جیا کردەوە لە ثایمین گوانینی ئێرەی لەگەڵ کێ لەگەڵ سایتۆسین لێک جیا کردەوە هەموو بەندەکانی تێکشکان بەند نەماوە ئەم شریتە لە شریتی دووەم چی لێهات جیا بووە بەڵام هێشتا ئەنزیمەکە بەشی سەرەوەی ماوە باشە هێشتا بەشی سەرەوەی ماوە تا ئێرە هاتووە بەشی سەرەوەی هێشتا لولپێچە بەڵام ئەم ئەنزیمە ناوەستێ هەتاوەکو چی هەردوو شریتەکە بە تەواوەتی لە یەکتری جیا نەکاتەوە واتە هەموو بەندەکان لە یەکتری جیا ئەکاتەوە و بەندەکان تێگەشکێنێت. ئەمە ئەنزیمی helicase بوو ئاگاتان لێ بێ. کەوابێ helicase فرمانی فرمانی تێکشکانی بەندە هایدرۆجینەکانی نێوان جووتە تفتە تەواوکارەکانە لە شریتی DNA. لێکهەڵوەشانی ئەشتوانین ئەوەش بڵێین لێکهەڵوەشانی شریتی یەکەم لە شریتی دووەمی DNA. ئەوەش هەر ڕاستە. خاڵی دووەم ناوچەیەک دروست بووە لە ئەنجامی تێکشکانی بەندی هایدرۆجینی نێوان جووتە تفتی تەواوکار سەیری کەن. ئەگەر ئاوا دیقەت بان شریتەکە بەم شێوازە هەڵی گێڕینەوە ئا بەم شێوازەیە لە شێوەی چییە؟ PTY ئەم ناوچەیە ئەیبینن ئەم ناوچەیە پێڵێم دووڕیانی دوو هێندە بوون دووڕیانی دوو هێندە بوون گرنگە دووڕیانی دوو هێندە بوون ئەو ناوچەیە سەیری دەستی من کە بۆی لە پێناسەکە تێبگەی دوای چۆن سایتیاکەی کێشە نییە ئەو ناوچەیە کە دروست بوو لە ئەنجامی تێکشکانی بەندە هایدرۆجینیەکانی نێوان جووتە تفتی تەواوکار بەهۆی ئەنزیمی کێوە؟ کەوابێ helicase ەوە ئەکات دووڕیانی دوو هێندە بوون دروست بێت بەهۆی تێکشکانی بەندە هایدرۆجینەکانەوە. باشە دێین بۆ ئەنزیمی دووەم ئەگەر پرسیار نییە. بالضبط ئەو شوێنەی ئەنزیمەکەی پێگەشتووە لولپێچەکە بە تەواوەتی هەڵنەوەشاوە پێڵێن دووڕیانی دوو هێندە بوون. مامۆستا تەنها ناوێکە دامانناوە هیچ سوودی نییە وەنیە؟ سوودەکەی ئێستا باسی یەکەم پەلە مەکە ئێستا باسی سوودەکەی یەکەی لە ئەنزیمی دووەمە باسی یەکەم باشە خاڵی دووەم ئەنزیمی دووەم پێڵێن پەڵمەرەی چی؟ وریابن پەڵمەرەی RNA نییە چونکە لێرە پەڵمەرەکەمان ناوی DNA ئەنزیمی پەڵمەرەی DNA فرمانەکەی هەڵدەستێ بە هەڵدەستێت بە خستنە سەر یاخود لە قەوسێکا ئەڵێین زیادکردن فەرقی نییە زیادکردنی نیوکڵۆتایدی سەربەخۆ سەربەخۆ لە کوێ هەمانە لە ناو ناوک ئەگەر زیندەوەرەکەمان چی بێ ئافرینە بێ وریای ئەوە بن ئەم باسی ناوک ڕاستەقینەکە لێرە باسی ناوک سەرەتایی ناکەین چونکە باسەکە باسی ناوک ڕاستەقینەیە بۆیە کرداری دوو هێندە بوون لە کوێ ڕۆیە؟ لە ناو ناوکا ڕۆیە ئاگاتان لەوە بێت. ناوک سەرەتایی ناوکی نییە هەر لە ناو سایتۆپلازما ڕۆیە. باشە. بەڵێ بەڵێ هەر عینە شتە باشە. ئەنزیمی پەڵمەرە فرمانەکەی خستنە سەر زیادکردنی نیوکڵۆتایدی سەربەخۆ لە ناو ناوکە بۆ سەر کێ؟ بۆ سەر شریتی DNA بەڵام ئەو شریتە کە DNA و ئێمە نیوکڵۆتاید یەخەینە سەر پێڵین کێ؟ بنەڕەت. ئاگاتان لێبێ بۆ سەر شریتی بنەڕەت. ئێستا با ئەمە بکوژێنینەوە ئەم شریتە دروست دەکەینەوە. ئەلێرەیا هێشتا لوولپێچەکە هەر ماوە گریمان بەم شێوازە بێ اینجا ئەمە هەڵەوەشێنم ئەمە شریتی DNA بێت ئەمە شریتی بەرامبەرەتی چی ئەم دوو شریتەی لێک جیا کردەوە؟ Helicase. ئەنزیمی دووەم دێت. با ئەم ڕیزبەندانە بنووسم، ئەدینین، ثایمین، سایتۆسین، ئەدینین، گوانین، سایتۆسین، ئەدینین، ثایمین، ئەدینین، سایتۆسین. ئەم ڕیزبەندەمان هەیە لەسەر ئەم شریتە. ئەدینین بەرامبەر بە کێیە؟ ئەوە یاسای جووتەبوونەکەی ئاگاتان لێ بێ. ئەدینین بەرامبەر بە ثایمین، ئەدینین، گوانین، ثایمین، سایتۆسین، گوانین، ثایمین، ئەدینین، ثایمین، گوانین. ئەوە شریتی بەرامبەر بوو. بەندەکان دوانی و سیانی هیچ شکی تیا نییە. لێکهەڵوەشانی بەندەکان ئەنزیمی helicase کردی. ئێستا ئەنزیمی دووەم باسەکەین کە فرمانی خستنەسەری نیوکلۆتایدی سەربەخۆیە لە ناو ناوکە بۆ سەر کێ؟ ئەو شریتانە. ئەم شریتە ئاگاتان لێ بێت ئەبێتە بنەڕەت بۆ دروستبوونی شریتێکی نوێ. ئەم شریتەش هەر ئەبێتە بنەڕەت بۆ دروستبوونی شریتێکی نوێ. بەپێی هینەکەت بەپێی تفتەکان ها بەپێی وێنەکە باشە سەیریکە ئێستا ئەگەر من ئەم دوو شریتە لێرەوە لێک ئاڵاو بن ئەوە حتمە شریتی بنەڕەتە وایە ئەوە ئاسان هەتوانی جێکەینەوە بەڵام قەت لە امتحانە بۆت نایەتەوە بۆ نمونە بڵێ کامیان بنەڕەتە و کامیان نوێ چۆن؟ لێرە هاتەوە بنەڕەتەکانی یابوو تەواوکەرەکانیشی یابوو بەپێی ئاڕاستەی دووڕیانی دوو هێندە بوون ئەو کاتە دیاریەکەم بەپێی ئاڕاستەی دووڕیانی دوو هێندە بوون ئەگەر هاتەوە بۆ شێوازە بەپێی ئاڕاستە سەیریکە ئێمە لێرە ئەنزیمێکمان هەیە ناوی پەڵمەرەیە دێت ئەنووسێ بە شریتی بنەڕەتەوە سەیری دەستی من کەن شریتێکی تازەم بۆ دروست دەکات بە ئاڕاستەی کێ؟ ئا بەم سەهمەیە ئەیدۆزمەوە شریتی تازەی بینن ئەم سەهمە ڕووی لە کوێ بوو ئەو شریتە بووەتە بنەڕەت تازە دروست بوو عەفوەن ئەویکەیان بنەڕەتە لەبەرەوە ئەم شریتە ئێستا دروستیەکەم ئەبێتە شریتێکی تازە دروست بوو لە دووڕیانی دوو هێندەبوونیشەوە شریتێکی تازە بۆ خوارەوە بەم ئاڕاستەیە بەهۆی سەهمەکەوە توانم زۆر بە ئاسانی جیایکەمەوە یان بەهۆی ئەنزیم helicase و دووڕیانەکەوە یان بۆی سامەکە وەرکامیان بێ کێشە نییە. دیقەت بە باوکی من. فرمانی ئەنزیمی پەڵمەرەی DNA ئەڵێ چی؟ خستنەسەری نیوکڵۆتایدی سەربەخۆیە بۆ سەر شریتی بنەڕەت. واتە ئەگەر ئەمە ئەدینین بێ چی دانێ بەرامبەرەکەی؟ ئەوا دێ ثایمینێک بەرامبەری دائەنێت. ثایمین بێ چی دانێ؟ ئەدینین. گوانین؟ ثایمین؟ سایتۆسین؟ گوانین؟ ثایمین؟ ئەدینین؟ ثایمین؟ گوانین. ئەو شریتێکی تازەی دروست کرد. نەخێر نەخێر یەک ئەنزیمی پەڵمەرە کار ناکات چەندین ئەنزیمی پەڵمەرە نەخێر دوانیش نییە زۆرترە دوانیش نییە هەر هەمویان لەسەر شریتی بنەڕەت کارەکەن لە ناو ناوکیشە بەڵێ باشە ئەنزیمی دووەم سەیری کە ئێمە بە دوو ئەنزیم ناومان هێناوە ئێستا نەخێر ئەنزیمی دووەم یەکیان بۆ کوێ ئەڕوات؟ بۆ دووڕیانی دوو هێندە بوون وایە؟ یەکێکیان بە پێچەوانەکەیەوە دێتەوە لە دووڕیانەوە بەرەو خوارەوە باشە لێرەوە ئەگەر ئەمە گوانین بە چی دانێ؟ سایتۆسین ئەدینین ثایمین ئەدینین سایتۆسین گوانین ئەدینین سایتۆسین ثایمین ئەدینین دیقەت بن ئەمە پرسیارێکی گرنگە بۆچی بە کرداری دوو هێندەبوونی DNA ئەڵێن نیوە پارێزراو؟ شریتێکی بنەڕەت شریتێکی تازەی دروست کرد وایە؟ بەڵام ئایا سەیری دەستی من کەن ئەم شریتە سوورە کە بە ڕەنگی سوور دیاریمان کردووە تازە دروست بووە هیچ جیاوازیەکی لەگەڵم بنەڕەتەیە هەیە؟ هیچ جیاوازیەکیان نییە لە پێکهاتنی یەک تفتیشا جیاواز نین نەک لە شریتەکەیە لە یەک تفتیش لە یەکتری جیاواز نین ئەم شریتەی ئێرە سەیری دەستی من کەن بنەڕەتە ئەمە تازە دروست بووە ئایا لە یەک تفتا جیاوازیان لە یەکتری هەیە؟ نەخێر ئەدینین ثایمین ثایمین ئەدینین ئەدینین گوانین گوانین ثایمین ثایمین. بۆیە بە کرداری دوو هێندە بوونی DNA ئەڵێم چی؟ نیوە پارێزراو. نیوەی شریتەکەم بۆ ئەپارێزێ، نیوە تازە دروست بووەکە لەسەر ئەو دروست دەکاتەوە. نیوەی تازەم بۆ بنەڕەتەکەم بۆ ئەپارێزێ، نیوەی کەش لەسەر ئەو دروست دەکاتەوە، بەڵام دەقا و دەقی شریتە کۆنەکەی بەرامبەرە. بۆیە سەیرەکەین ئێمە خانێکی پێستمان دابەشە بێ، هەر خانێکی پێست دروست دەکاتەوە. خانێکی جگەر دروست بێ هەر دروست جگەر دروست دەکاتەوە. هەموو خانە لەشەکان ماسولکە هەر ماسولکە دروست دەکاتەوە. لەبەرەوە هەموو دابەشبوونی خانەیەک خانەکەی خۆی هاوشێوەکەی دروست دەکاتەوە. ئەی مامۆستا بۆیە ڕێژەی جووت ئەڵقەکان یەکسانە بە تاک ئەڵقەکان؟ نا واز لێ بێنە. یاخر لێرەیە. ئەو وازی لێ بێنە. نەخێر ئێستا پەلەمەکە ئێستا پەلەمەکە پەلەمەکە لە ئەنزیمی سێما پێت ئەڵێم. لێرەوە لێرەوە ئەنزیمێکی پەڵمەرە بە پێچەوانەی ئاڕاستەی دووڕیانەوە نەهات، بەڵام ئەم ئەنزیمەی پێشتر کە ناومان نابوو helicase ئەلێرەیە هێشتا بۆ سەرەوە ئەڕوات وایە؟ ئەو ئیشی خۆیەکە و ئەڕوات. بەڵام کاتێ ئەم دوان ئەم لول پێچەش لێک جیاکەمەوە سەری دەسی من کەن ئەم لول پێچەش بە تەواتی لە یەکتری جیاکەمەوە بەهۆی ئەنزیمی helicase ەوە. helicase کە لە یەکتری جیا کردەوە ئەم شریتە وای لێهات. ئەها باوکی من ئەم شریتە ڕێکە بێتەوە ئاوای لێ دێ لێرەوە دەست پێ ئەکەم بۆ سەرەوە ئەم شریتەش ئا بەم شێوازی لێهات کرایەوە بە تەواوی. ئەم ئەنزیمەی کە لێرەوە هاتووە لە بنەڕەتەکەوە تا کۆتایی لەبەرەگرێتەوە helicase، بەڵام لێرە لە شریتی بەرامبەر ئاگاتان لێ بێت helicase ێکی کە helicase ێکی کە عەفوەن polymerase ێکی بەم ئاڕاستە دێتەوە بەم ئاڕاستە دێتەوە شریتێکی تازەتر دروست دەکات. دیقەت بەن ئەم شریتە سوورە ئەنزیمێکی polymerase لەبەری گرتوێتەوە، ئەو شریتە ڕەشە ئەنزیمێکی polymerase ی کە لەبەری گرتەوە. هێشتا ئەم دوانە پێکەوە نەبەسراون، پێکەوە نەبەسراون چونکە دوو ئەنزیمی polymerase ی جیاواز کاری کردووە. چێ دێت ئەم دوو ئەشریتە لێرەیە پێکەوە ئەبەسرێتەوە بەندە بەندە چییەکان تەواوەکە کێ زانێ؟ هاوبەشەکان دروست دەکاتەوە. ئەو ئەنزیمە ناوی چییە؟ پێڵین بەندی ئاگاتان لێ بە بەندی هاوبەش دروستەکە. ئەنزیمەکە کێیە؟ ئەنزیمی ئەنزیمی بەستەرە. ئاگاتان لێ بێت فرمانی ئەنزیمی بەستەر ئێستا بۆ تەنووسم پڕکردنەوەی کەلێنەکانە لە شریتی کێ؟ DNA کێ؟ تازە دروست بوو. ئەم شریتە تازە دروست بووە؟ ئەم شریتە تازە دروست بووە. بۆیە کێ تەواوی ئەکا پێکەوە ئەبەستێ؟ ئەنزیمی بەستەری DNA. دەی باوکی من ئەنزیمی بەستەری DNA هەڵەسێ بە هەڵەسێ بە پێکەوە بەستنی DNA تازە دروست بوو. بەڵام کام DNA تازە دروست بوو؟ ئەو DNA کە بە چەند ئەنزیمێکی polymerase ی جیاواز دروست بووە. دەی باوکی من بۆ بەرامبەر بستیانە کتێب تیانە. ئا باوکی من پەلەمەکە با ئەمە تەواوکەم یەک دەقە یەک دەقە کاتم بەرێ. ئەنزیمی polymerase بۆی نەپچڕێ بابەتەکەمان باوکی من یەک فرمانی کەی هەیە کە هەر لێرەیە باسی نەکردووە بەڵام هەر گرنگە بیزانیت. ئەها باوکی من ئەلێرە بە تێبینیەگەی نووسین ئەمە زۆر گرنگە. ئەنزیمی polymerase ڕاستە نیوکلۆتایدی سەر بەخۆی خستە سەر گەردی بنەڕەت لە ناو ناوکە، بەڵام فرمانی دووەم چییە؟ چاکسازی. ئافەرین. چاکسازی لە چی؟ لە هەڵە. ئەها باوکی من چاکسازی لە هەڵە. با بێینەوە بۆ ئەم شریتە. سەیری دەستی من کەن. سەیری دەستی من کەن. لە شریتی بنەڕەت چیم هەبوو؟ ئەدینین. بەرامبەری چی داناوە؟ باشە ئەگەر وا ڕوویدا ئەم ئەنزیمە polymerase ئەدینینی بەرامبەر بە ثایمین دانەنا، گوانین دابنێت، سایتۆسین دابنێت، ئەدینینێکیکە دابنێت، ڕاستە؟ بەو کردارە ئەڵێم چی؟ هەڵە. بەو کردارە ئەڵێم هەڵە. کێ چاکی ئەکاتەوە؟ هەر ئەنزیمی polymerase خۆی ئەچێتەوە بەسەریا چاکی ئەکاتەوە. خۆی لەوە چێ دروست بوو بێت، لە تیشکێک دروست دەبێت، جاری وایە تۆ ئەشیعەیەکە گریت تووشی بازدانێکە بی، بەڵام polymerase خۆی چاکی ئەکاتەوە. جاری وایە کیمیایی، مادەیەکی کیمیایی ئەخۆین، هەموو خۆراک مادەی کیمیاییە وایە؟ ئەو مادەی کیمیانەی کە ئێمەی خۆین لە خۆراکە، جاری وایە مرۆڤ تووشی ئەو هەڵەیەکە، بەڵام ئەنزیمی polymerase ەکە چاکی ئەکاتەوە. ئەگەر نەیتوانی چاکی کاتەوە، ئەمە پرسیارەکەیە. ئەها سەیری کەن باوکی من، جارێ با هەڵەکە هەڵەکە ناو بنێین. ئەم هەڵەیە کە ڕوویدا پێڵێن چی؟ پێڵین بازدان. باشە باوکی من بەو هەڵەیە ئەڵێم بازدان. بازدان چییە؟ پێناسەکەی زۆر گرنگە. بریتییە لە گۆڕانی ڕیزبەندی ڕیزبەندی تفتە نایترۆجینیەکان لە شریتی کێ؟ DNA تازە دروست بوو تازەش نەڵی قەی ناکە ئاساییە لە شریتی DNA تازە دروست بوو لە کەیا ڕوویدا ئەم قسە گرنگە ها ئێم باسی چی ئەکەین لە کاتی دوو هێندە بوونی DNA کەوابێ کاتێک DNA دوو هێندە بێت ئەگەر هەڵە ڕوویدا پێڵێم چی؟ بازدان. پێناسەکەی زۆر گرنگە. بازدان چەند شێوەی هەیە؟ دوو شێوەی هەیە. ئەکرێ سوودی هەبێت، سوود بەخش بێ. هەموو بازدانێ زیان بەخش نییە، وریا پرسیارە بن. ئەکرێ چیش بێت؟ زیان بەخش بێ. ئەگەر بازدانەکەم سوود بەخش بوو، ئەمەش پرسیارێکی گرنگە. ئەوە فرەجۆری بۆ ماوەیی بەرهەمەیەنێت. فرەجۆری بۆماوەیی بەرهەم دەهێنێ. ئەی ئەگەر بازدان زیان بەخش بوو چییە؟ دەبێتە هۆی تێکدانی فرمانە گرنگەکانی خانە. ئەمە یەک. بازدانی زیان بەخش ئەکرێت مرۆڤ تووشی لوو بکات. باشە ئەکرێ مرۆڤ تووشی لوو بکات یاخود جاری واش هەیە خۆمان بە چی ناویە بین؟ شێرپەنجە سەڕەتان. سەڕەتان کەی دروست دەبێت؟ کەی دروست دەبێت؟ کام بازدان؟ بازدانێکی زیان بەخش. بەڵام وریای ئەم قسەیە بن. بازدان کاتێک زیان بەخشە ئەگەر ئەگەر لەو بۆ هێڵە ڕوویدا لەو بۆ هێڵانە ڕوویدا کە بەرپرسیاری بەرپرسیاری دابەشبوونی خانێ ئەو کاتە خانە لە کۆنترۆڵ دەرەچێت دابەشبوونی زیاد دەکات لە ئەنجامە مرۆڤ تووشی شێرپەنجە بێت لە هەموو هەڵەیەکەوە بازدان دروستە بێ بەڵام مەرج نییە بازدانەکەی زیان بەخش بێ. ئەکرێ سوود بەخش بێت. بازدانە هەموو بازدانێکیش مەرج نییە شێرپەنجە بێ نەخێر دەی باوکی من هەموو شێرپەنجەیەکیش خراپ نییە هەموو شێرپەنجەیەکیش خراپ نییە هەندێک لە شێرپەنجەکان خراپن مەرج نییە هەموو شێرپەنجەیەک خراپ بێ وریای ئەوە بن سەرەتان دوو جۆرە خۆمان پێڵین پاک پیس بە عەرەبی پێی ئەڵێن حەمیدە خەبیثە، خەبیثەکەی پیسە وایە؟ لەبەرئەوە هەموو سەرەتانێک خراپ نییە، مەرج نییە ببێتە مردنی کەسەکە، بەڵام ئەکرێ دەست بەسەر زیندەچالاکی ئەو خانە بگرێ و خانە زیندەچالاکیەکەی تێک بچێ. کاڵی ئەنزیمی helicase جێ ئەکاتەوە ئێ. ڕێک لە دوایەوە ئەنزیمی polymerase ی بالضبط. کاری خۆی ئەکات. بە یەکەوە کارەکەن ئەوانە وریا بن. ئەی ئەگەر بەو قسەیە بێ یانی بەرامبەری دروست نابێ شەریکی دووەم بەس شەریکی یەکەم دروست دەبێ؟ نەخێر هەردووکیان پێکەوە دروست یانی دەبن. لەو کاتەی دوو لە یەک polymerase ەکە. کاتا لە یەک کاتا پێکەوە شریکی یەکەم دروست دەبێت شریکی دووەمیش دروست دەبێت. با ئەگەر ئەڵێین دوو polymerase ەکە بە جیا بەڵێ. هەر کاری خۆیان ئەکەن لە دوای ئەنزیمی بالضبط helicase ەوە. بالضبط. ئەی باشە بۆ چی لە کۆتاییا polymerase ێکی ترمان پێویست بوو؟ ئەخ باوکی من سەیری کە خۆ لە ناو خانە یەک polymerase مان نییە polymerase ێک چاکسازیم بۆ ئەکاتەوە polymerase ێک دوو هێندە بوو نەکات یەک polymerase ش پێویست نییە وریابە یەک polymerase ە پێویست نییە چونکە ئێمە چەند کرۆمۆسۆممان هەیە 23 جووت کرۆمۆسۆممان هەیە 23 جووت لەبەر بگرینەوە. یانی ئیشی polymerase ێک بۆ polymerase ێکی تر ئەو بینە هەر هەمان کارە هەمان کارە بەڵام polymerase ەکان یەکیان لەسەر ئەم شریتە کارەکە یەکیان لەسەر شریتی بەرامبەر کارەکە یەکیان لەسەر ئەم کرۆمۆسۆمە کارەکە یەکیان کرۆمۆسۆمێکی کێ تێگەی باشە ئەم polymerase ێک کە لێرە کارەکە polymerase ێکی جیاواز لێرە کاری کردو دانیش کە لەسەرەوە کارەکات بەڵام بەستنەوەی پێکەوە بەستنی ئەو دوو کاری polymerase ەیە کێ ئەیکات بەستەری DNA ئەیکات. ئەو زنجیرەی کە بە پێچەوانەی دووڕیانی دووهێندە بوونەوە دێتەوە پێچەوانە پێچەوانەی دووڕیانی ها تازە دروست بوو خۆ ئەویش تازە دروست بوو با ڕاستە وانە بەڵام تازە دروست بوو لە کتێب هەروە هاتەوە وریای ئەو پرسیارە بن polymerase بەستەری DNA کار لەسەر کامە ئەکا لەسەر ئەو DNA کە تازە دروست بوونی تەواوە بێت یعنی کار لە بەستنەوەی ئەوە ئەکات پرسیاری کە باوکی من کێی کە شتێکی هەیە ئێ هەر ئەبێ لە کاتی دوو هێندە بوو نابێ بازدان یەڵا دوایی باسی فرمانەکەی کەشەکەین بەڵێ ئەمە دوانیان نەجارە دەی باوکی من پرسیاری کە هەیە؟ پرسیار هەیە؟ هەبوو پرسیار؟ فرە جۆری بۆ ماوەی یعنی جاری وا هەیە جاری وا هەیە تۆ دارێکی میوەت هەیە لە ماڵەوە داری سێوێکە داری پرتەقاڵێکە داری شتێکی ئەلو بابەتەیە سەیرەکەی ئەم داری پرتەقاڵە مقاوەمە و بەرگری بۆ حەشەرات بۆ ئەو مێرۆ زیان بەخشانە لاوازە بەڵام جاری وا هەیە لە بازدانێکەوە جۆرێک لە ڕوەک بەرهەم هات کە توانای بەرگەگرتنی زیاتری هەیە بۆ بۆ ژینگە با بە شێوەیەکی گشتی بڵێن ژینگە لەبەرئەوە جاری وا هەیە مقاومەی زیاترەکە مرۆڤ مرۆڤ جاری وا هەیە لە بازدانەوە سیفەتێکی باشە هێنێتە ئاراوە لە حەیواناتە جاری وا هەیە لە بازدانێکەوە سیفەتێکی زۆر باش یان ڕێژەی گۆشتی پێ زیاد دەکەین یان ڕێژەی شیری پێ زیاد دەکەین یان ڕێژەی خوریەکەی پێ زیاد دەکەین ئەمانە هەمووی لە بازدانەوە توانی ئەو سیفەتانە بەدەست بێنین بەڵام لە مرۆڤا هەر ئەوەنەیە نووسراوە فرە جۆری بۆماوەی جاری وا سیفەتێکی بۆماوەی لە باوانی منا خراپە بەڵام بە بۆماوە من ئەتوانم ئەو سیفەتە باشە وەربگرم بە مەرجێ بازدانێکی باش ڕوویابێ نەک بازدانێکی خراپ. مامۆستا کە بازدان ڕوویدا ئەنزیم پەلمەرە چاکی کردەوە بەڵێ. ئەگەر چاکیشی نەکردەوە بێتە ئیتر لێوە زیان چاکی نەکردەوە ئەبێتە هەڵە ها باوکی من هەڵە ڕوویاوە چاکی نەکردەوە ئەبێتە بازدان چاکی بکاتەوە هەڵەکە چاک بۆتەوە. یانی بازدان ئەنزیم ئەگەر بووە بازدان ئینجا هەڵ چاکی نەکردۆتەوە نەخێر. بەس هەڵەکە چاکاتەوە؟ هەڵەکە چاکەکاتەوە هەڵە ڕووی داوە چاکیەکاتەوە چاکی نەکردەوە بازدانە بەڵێ بەڵێ. بەستەر ئەنزیمی بەستەری DNA ئەنزیمێکە هەڵەسێ بە پڕکردنەوەی کەلێنی DNA تازە دروست بوو هەرەوەنە لەوە زیاتر پێویست ناکە باوکی من. ئەنزیمی بەستەری DNA ئەنزیمێکە هەڵەسێ بە پڕکردنەوەی کەلێنەکان لە DNA تازە دروست بوو. ساعت چەنە؟ پرسیار ئەگەر هەیە بە نا ئەو بەسەوە بەس تەنها بۆی بزانی ئەنزیمی پەڵمەرەکە بۆ ئاڕاستەیە ڕۆ بەڵێ بەڵێ پێکەوە بەستراوە. پرسیارمان ماوە زیاتر بڵێ ئەڵێ چی؟ لەسەر کام زنجیرە بنووسە DNA تازە دروست بوو هەرەوەە بەوێنە شریتی یەکەم بە ئاڕاستەی دووڕیانی دوو هێندە بوون کامیان بە ئاڕاستەکە ڕۆشتووە تۆ پێچوانەکەی وەرگرە باشە ئەو پرسیاری ساڵی پێرارە هەرچەند ئەور بەس لە کتێب ئێمەوە هاتووە ئەگینا مەرج نییە بەس تەنها لەسەرەوە کار بکە ئاگا لێ بێت ئەم ئەنزیمە بە ئاڕاستەی دووڕیانی دوو هێندە بوون ڕۆشتووە سەیری دەستی من کە بۆی لە پرسیارەکەت وەڵام وەرگری ئەم ئەنزیمە بە ئاڕاستەی دووڕیانی دوو هێندە بوون ڕۆشتووە بەستەر لەسەر ئەمە کاری نەکردووە لەسەر چێ کارەکە شریتی بەرامبەر ئەوەی کە بە پێچەوانەی دووڕیانی دوو هێندە بوونەوە دێتەوە. بزانە کامیانە بە ئاڕاستەکە دیاریکە. بەڵێ بەڵێ. بازدانی گەمیتی ئەوە دوای باسیەکەین. کام شێرپەنجە بۆ ماوەی ئەگوازرێتەوە؟ یعنی کام لە جۆرەکانی شێرپەنجە زیانی بۆ مرۆڤ هەیە لە باوانەوە تووشی ببێ یعنی بۆ ماوەی بگوازرێتەوە؟ ئەو شێرپەنجانەی کە لە گەمیتا ڕۆیە لە لەشیا ڕوو نایە یانی ئێستا ئەگەر کەسێک خوا نەخواستە تووشی شێرپەنجەی پێست بووە تیشکی UV بەرکەوتوە ultraviolet ئەگەر کەسێک تووشی شێرپەنجەی پێست بوو بێ بەهۆی تیشکەوە مناڵەکەی توش نابێت چونکە بۆ ماوەیی لەشەخانەکان نایگوازنەوە لەشەخانەکان نایگوازنەوە بۆ ماوەی چی گوازێتەوە gamete ئەگەر لە gamete ا ڕوویە بازدانەکەەوە مناڵەکەی تووشە بێ و پەیوەندی بە باوانەوە ئەبێت ئەو کات.